پێشکەش بە کاک ئیبراهیمی مامۆستا نیشتیمان. پێشکەش بە کاکی ئیبراهیمی خۆشەویست. ئای شەوێ بۆ شەکراو خواردن چون تاڵاوم خواردەوە، شەوێ بۆ شەکراو خواردن چون تاڵاوم خواردەوە، کاتێ چاوم بە تۆ کەوت تۆیان دەڕازاندەوە، بینیم بە گریانەوە لێیان دەپاڕایتەوە، کە بە زۆر بەشوت نەدەن زۆرێکت ناڵاندەوە، هەر لەوێ لە پێش چاوم هەموویان بڕاندەوە، بینینی مەرگی خۆم بوو هەنگاوم گەڕاندەوە، چوومەوە ماڵێ هەتا بەیان خەمم خواردەوە، نەمدەزانی چی بڵێم بە دڵێکی سادەوە، کە ڕۆژم لێ بوویەوە نامەیەکی ناردەوە، پێی وتم بە زۆریە کۆتا جار وەڵام دەوە، هەر وەڵامم نەداوە نامەشم نەناردەوە، سبەی بە هاوڕێکەیدا بە دڵێکی ناسادەوە، چی وێنە و نامەی لام بوو هەمووم بۆ گەڕاندەوە، ئیبراهیم کۆتاییات ئەوەش خەم بڕاندەوە، ئیبۆ گیان کۆتاییات ئەوەش خەم بڕاندەوە. ئیبراهیم ئیبراهیمم لایە لێی دەکەم ئەو سڵاوە، ئیبۆی مامۆستا نیشتیمان نەڵێ بیری نەماوە، لە خزمەت کاک ئیبراهیمم هەتا تەمەنم ماوە، مام زانیار باش لێی دەدا مامۆستایە تەواوە، بەندەی برام بە کامێرای دووربینی لەدەست ناوە. ئای منی خستوەتە حاڵێ دڵ دەسوتێ و دەناڵێ، منی خستوەتە حاڵێ دڵ دەسوتێ و دەناڵێ، خۆی سوتانم دەبینێ بۆتە ڵاڵ و هیچ ناڵێ، وەختە مووی ڕەشی سەرم لێی نەمێنەوە تاڵێ، بۆتە خەڵوەتی خەملام تەنیایی ژوور و ماڵێ، دڵم بۆ هیچ کەس ناڕوا دەرنەچم لە ماڵ زاڵێ، نامەیەکم بۆ نووسی کە یەڵدەکا شەماڵێ، قسەی دڵمی تێدایە بەشکم بۆ توێ ڕاماڵێ، بەشکم لە دڵم تێبگەی لێم بپرسی ئەواڵێ، خەمی تۆ بەم گەنجیە کردمە پیری 100 ساڵێ، داوام کردی لە مام و خاڵ و خزم و گشت ماڵێ، داوام کردی لە مام و خاڵ و خزم و گشت ماڵێ، هەر جوابیان نەدامەوە کەوتمە بیر و خەیاڵێ، بۆیە تێگەشتم چیتر بۆم دەبی بە مەحاڵێ، دوور لە من چ گەوادێ لە گەردنت داڵێ، تۆیان پێ نەدام بۆچی خۆ من نەمبوو زەواڵێ، ئێستاش بە نەبوونتەوە دڵ و گیانم دەناڵێ، ئاگام لێیە پێم یاوت بووی بە دایکی مناڵێ، خوا کۆرپەی پێ بەخشیوی بۆتە گوڵی نێو ماڵێ، لە خوام دەوێ بیبینم گەورە بوو دوای چەند ساڵێ، دەستی دەگرم پێی دەڵێم بانگم نەکەی وەک خاڵێ، ئەوەی پێی دەڵێی دایە وا فرەتەی لە ماڵێ، زەمانی عەشقی من بوو ئێستا کەوتۆتە چاڵێ، پێی ئەڵێم باوکی تۆ بوو وای کرد خەم لێم باڵێ، وای کرد هەتاکو ماوم بینۆشم هەموو تاڵێ، بسووتێم هەموو ساڵێ گشت ڕۆژ دڵم بناڵێ، ئەبوایە لە من و ئەو بی نەک لاو و پاتاڵێ، ئەبوایە لە من و ئەو بی نەک لاو و پاتاڵێ، هەتا مابم زمانم وشەی عەشق و دڵداری بۆ هیچ ئافرەتێ ناڵێ، دەڵێدی ساڵیادی لەدەستدانی تۆ دەگێڕم گشت ساڵێ، وا بە خەم دەبڕێتەوە کۆتایی گشت خەیاڵێ، ئیبراهیم برایم مامۆستا نیشتیمان هیوادارم نەناڵێ، کە خزمەت کاک ئیبراهیمم هیوادارم نەماڵێ، بۆیە زۆرم خۆش دەوێ دوژمنی ڕا دەماڵێ. سێبەری درەختەکان بۆ هاتنت چاوەڕێن. شەقامەکان بۆ جێ پێت زۆر بە وردی دەگەڕێن. چۆلەکەکانی ئاسمان گۆرانی هاتن دەڵێن. خۆر نایەوێ ئاوا بێ، مانگیش نایەوێ هەڵێن. سەیرم دەکەن دانیشتوون، هاوار دەکەن پێم دەڵێن. تاکەی چاوەڕێ ئەبی، قەت نایە خاوەن بەڵێن. تاکەی چاوەڕێ ئەبی، قەت نایە خاوەن پێیان ئەڵێم تخوا چیتر لێم گەڕێ. با لە چاوەڕوانییە و دڵ و جەرگم هەڵوەرێ. چاوەکانم بۆ دیتنی هەتا مردن چاوەڕێن. چونکە ئەو پەیمان شکێن نیم بە یارم داوە بەڵێن. چونکە پەیمان شکێن نیم بە یارم داوە بەڵێن. لە خزمەت کاکەیی بۆم پیاوی پیاوی پەیمان و بەڵێن. خۆشمەوێی لە دڵەوە برامان نەڵێن هاوڕێن. خۆشمەوێی لە دڵەوە برایانەک و هاوڕێن.